سڵاوتان لێبێت خۆشەویستانم. کاکە وەستا خالید هەموو مانگەکەی ڕەمەزان ناوساتی دروست کردو بۆ هاوڵاتیانی خۆشەویست. دەستی خۆش بێ. زۆر سپاس دەکەم بەخێر بێن سەرچاو. کاکە خالید ئەمە چۆنە و چۆنە ئەم ناوساجەی بە خەڵک؟ ئەمە ئەم ناوساجیە ئێمە دوانیمان کردووە بەخێر هەموو عایلەیەک ئەتوانێ دوان ببا بەخێر لە دوای ئەوەشی هەرچ عایلەیەک لە دوای دوانەکەش ئێمە دوو دانەی ئەیەین بە پاوەنێ ئەم پارەی کۆکەینەوە و ئەینێرینەوە بۆ مناڵی بێ دایک و باوک لە کوردستان مناڵی هەتیو. هەموو ساڵ ئەمەتان کردووە مانگی ڕەمەزانە؟ هەموو ساڵێک ئەمەمان کردووە. دایی هیچ ساڵێ فەرق و جیاوازیمان نەکردووە هەموو ساڵەکان کراوە. لە کوێ ئەم شوێنەتان ئەم ناوساجە لە کوێیە؟ ئەم ناوساجە لە دۆدلی ڕۆتە لە بێرمیگام دۆدلی ڕۆت. مارکێتی کوردستان. سۆپەر مارکێتی کوردستان. خوارستان با. لە خێر بێن سەر چاوان. ئیسە چەند ناوساجەی بە من؟ ئیسە چەند تەوێ لە خزمەتە ناوساجێکی زۆری لێیە و چەند تەوێ بۆ دانراوە لێرەش هەر بۆ دانراوە. ئەو هاوڵاتیە بەڕێزانەش ناوساجە بەنێوە. بەڵێ. دەستان خۆش بێ و. بەخێر بێن سەر چاو. سەر چاو. فەرموو. مامۆستا ئەم بیرۆکەتان چۆن بۆ هاتووە ئەم ناوسازیە لە مانگی ڕەمەزانا بیکەن و بیدەن بیکەن بە خێر و ئەوەشی لێ زیاوە بیفرۆشن؟ ئەمە ئێمە ئەم هەموو مانگی ڕەمەزانێ ئەمە ئیشمانە هەر بە بەردەوام ناوساجی ئەکەین و هەر ماڵێک و هەچ کەسێ بێتە ئێرە بۆ shopping دوو دانە ئەبات بە خێرە هەر وەکو بە خێر وەکو تومانە خێری مردووەکانمان و خێری مانگی ڕەمەزان. ئێمە لە خزمەتی هەموو هاوڵاتانی خۆشەویستین. ان شاء اللە دوای ڕەمەزانیش بەتەمان یا بەس لە مانگی ڕەمەزانە؟ بەس بۆ مانگی ڕەمەزانە ئەمە ئەم شتە بەس شمولی مانگی ڕەمەزانەکە و لە دوای مانگی ڕەمەزان هەڵەگیرێتەوە. وەرزتان با ان شاء اللە. یاخوا بەخێر بێن سەرچاو. کاکە خالید ئەتوانی دوو ناوساجی بێ بێ من بێ زەحمەت؟ بەسەرچاو دوو دانەتان بەسە؟ بەڵێ دوو دانە سێ دانە بە دڵی خۆت. ئەوەش ناوساجیەکە. ماشاءاللە ماشاءاللە دەستان خۆش بێ. دەست خۆش دەستان خۆش بێ وەڵا ئەگەر سێ ناوساجی بێ من مەمنون ئەبم. ئەو هاوڵاتیانەش وەستاون بۆ ناوساجی تر سەرە سەرەیە و خۆشەویستانە و.